آیا ئاژەڵەکان وەکو ئێمە جیهان دەبینن؟ هەرگیزە و پرسیارەت لە خۆت کردووە ئایا ئەوانەی ئاژەڵەکان دەیبینن ئێمەش دەتوانین بیان بینین؟ بێگومان بینینی هەموو جۆرە ئاژەڵێک لەسەر زەوی شتێکی سەرنجڕاکێشە. بەڵام ئایا ئەوانیش بە هەمان شێوەی ئێمە یەکتر ئەبینن یاخود جیهان لە دیدی ئەوانەوە بە شێوەیەکی ترە؟ بە پێی توێژینەوەکان بازدەوە کراوە کە ئاژەڵەکان هەندێک تیشک و ڕووناکی دەبینن کە مرۆڤەکان نایبینن و درکی پێناکەن. ئەو ئاستی بینینەشیان وەک چەکێک وایە کە بۆ مانەوەیانە لە ژیاندا و سوودی دەبێت. هەروەها زانایانە لێکۆڵینەوەکاندا توانیویانە ئامێرێک دروست بکەن کە بتوانرێت ئەو وێنەی تیشکانە شی بکاتەوە کە ئاژەڵەکان دەیبینن. بەو شێوەیەش دەتوانرێت جیهان لە دیدی ئاژەڵەکانی وەک سەگ و پشیلە و باڵندە و ماسیەوە ببینیت. زۆربەی ئەو ئاژەڵانەی کە ڕەنگەکان یاخود تیشکەکان بە شێوازێکی جیاواز دەبینن جگەلەوەی هەندێکیان ڕەنگکوێرن، واتە هیچ جۆرە ڕەنگێک نابین و تەنها ڕەنگی ڕەش و سپی دەبینن. لەم راپۆرتەدا باز لە بینینی هەندێک لەو ئاژەڵانە دەکەین. سەگەکان جۆرێکن لەو ئاژەڵانەی کە ئاستی بینینیان لاوازە و چاویان لە بەرامبەر ڕەنگەکاندا هەستیار نییە. لە هەمان کاتیشدا ڕەنگەکان و هەموو دنیا بەکاڵی دەبینن. بەڵام لەلایەکی دیکەشەوە لە شەودا دەتوانرێت بەڕوونی بیبینیت و زۆر بە ئاسانی جووڵەی ئاژەڵەکانی دیکەش دەبینین. هەروەها زۆرن ئەو ئاژەڵانەی کە دەتوانن تیشکی سەر و بنەوشەیی ببینن کە ئەوەش تیشکێکە مرۆڤەکان ناتوانن ببینن. بۆ نمونە ماسیەکان دەتوانن ئەو تیشکە ببینن و لەگەڵەوەشدا هەموو تیشکێک لە قەبارەی خۆیدا بە گەورەتر دەبینن. بۆیە دەتوانرێت بوترێت کە ئەو هۆکارێکە هەمیشە ڕوخساریان سەرسام دیارە و چاوەکانیان گەورێ. بەڵام لەگەڵەوەشدا ماسی قرشی ئاسایی بینینیان بەهێزە و زۆر ڕوونترە لە مرۆڤەکان، وێڕای ئەوەی کە توانای بینینی هیچ ڕەنگێکیان نییە و تەنها ڕەش و سپی دەبینن. بێگومان باڵندەکانیش بێبەش نین لەو باسە. زۆربەی باڵندەکان لە شەواندا ئاستی بینینیان بەهێزە و بە ڕووناکی هەستیارن و بە درێژایی ڕۆژیش سێبەری ڕەنگەکان و هەروەها تیشکی سەر و بنەوشەیی دەبینن. ئێستا بابینە سەر باسی مێشەکان کە هەمیشە بێزارکەرن بە تایبەتی لە وەرزی هاویندا. مێشەکان بینینێکی هەمە چەشنیان هەیە، چونکە هەزاران چاوی بچووکیان هەیە کە پێکەوە کار دەکەن بۆ دروستکردنی یەک وێنە. لەگەڵ ئەوەی بینینیان هەمە چەشنە، بەڵام جیهان لە بەرچاویاندا تا ڕادەیەک هێواشترە لەوەی کە مرۆڤەکان دەیبینن. ئەوەی جێگەی سەرنجی زیاترە بریتیە لە بینینی مارەکان. مارەکان لە ڕۆژدا ئاستی بینینیان لاواسترە و بە شێوەیەک کە تەنها لەگەڵ جووڵەدا مامەڵە دەکەن. واتە کاتێک لە ڕۆژدا نێچیرەکانیان نەجوڵێنەوە، ئەوان ناتوانن پێوەی بدەن. بەڵام لە شەودا دەتوانێت کە دەهێندەی تیشکی گەرمی ببینێت. بەڵام مشکەکان دوو وێنەی جیاواز دەبینن، واتە چاوەکانی بە شێوەیەکی جیاواز دەبینێت و لەگەڵەوەشدا جیهان بە تەمومژی و ڕەنگی شین و ڕەنگی سەوز دەبینن.